تێنە گەیشتم وتی بووی بە کوردەی کێ؟ بە کوردەی لە هەردوو جەژن بێبەری. وەڵای ڕازەکەی ئافەرم. نە ئەرزە ئەسلەکەی خۆتیان نایتەوە، نە قەولەکەشیان بردەسەر عەلاساس بۆ بگەڕن بە شوێنێکی تر. بەڕاستی تۆ بووی بە کوردەی لە هەردوو جەژن بێبەری. ئارێ باش بوو بەڕاست باسی جەژنمان کرد. نازانی چەنی ماوە بۆ جەژن؟ جەژنی چی؟ کورە جەژنی لەدایک بوونی عەدالەت. چی هەڵەی ڕابێری؟ ئینجا ئێمە کوا جەژنی وامان هەیە؟ بۆ ڕابێرم، ڕابردنی چی؟ ئای چی؟ ئەوە نیە لە موفەکەرایە. من موفەکەرم لایە. فەرموو ئێستا بۆ تە دۆزمەوە. فەرموو وەرە سەیکە. ئەوە موفەکەرەکە نووسێتی نۆزدەی خاکە لێوە ڕۆژی کۆچی دوایی داخل حەسەن. ئەمانە تۆ دەقیقە تیای نییە کاکە بۆی مەگەر وەرە تیایەتی. بیست و پێنجی سەرماوەز ڕۆژی گرانبوونی ملپێچ. باشە، ئەمەش نە تۆ تۆ بزانمچی دێت. ئەمە چواری پوشپەڕ ڕۆژی فزووکردنی مەلا عومەر. ئایا بەڕاست ئەو مەلا عومەرە چی بەسەر هات؟ کورە کوا مەلا عومەرمان هەیە؟ وەڵاهی نیمانە هەمووی سیناریۆ بوو بێ قەزانی. کوارە دەبڕە بابە بڕۆ بۆی نەکەی دۆمانە و نەبوو لە تێڵۆ بیارە هەڵیان بڕین و فجووقی کرد. داوز با بۆ لە بقینی بەیانیتان باش. یا ئەڵڵاه، یا سەفتاح، یا ڕەزاق. داوای لێبوردنەکەم چەند دەقیقەیە هین بووم دوا کەوتم. ئازایی چی خوا عەلیمە قەت ئەوە لە جوان نەهاتی بۆ وەرە کاکە. ئەرێ برا، تۆ بە قەدەر مسز بێڵ ئاگال لە ئوموری دەوڵەتە. تۆ قەت بیستووتە ئێمە جەژنی هینمان هەبێ، جەژنی عەدالەتمان هەبێ؟ نا ئەوە چێو نامەقولی کورەینە ئەوە لە ڕابێ بینیم. کورە لەوانەی ئەزانی چۆن باسی وڵاتی چکەی کرد بێ ئێوە بە غەڵەت حاڵی بوون. غەڵەت نییە کاکە جان، غەڵەت نییە بە قوربان. ئێمە موفەکەرەمان لایە، ئەوتا لە موفەکەرەکە هەموو شتێکی جایە. فەرموو. موفەکەرەی کۆنە بە قوربانە، ئەوە هیچ جارانە قەناعەت و زەراعەت و عەدالەت و ئەو شتانە. ئەرێ بەڕاست عەدالەت و زەراعەت و قەناعەت ئەمە شیعرە چییە؟ شیعر بەڵام ئەم کەلیمەیەکی نوقسان بوو. عەدالەت و زەراعەت و قەناعەت و قەباحەتەکەی لەبیرچوو بوو. داوای لێبوردنەکەم تۆ غەڵەتی ئەزانی بۆ لەوەتی من ئەم مێژۆ پرشنگداری ئەم وڵاتەم خوێنەتەوە لە هیچ لاپەڕەیەکیە کەلیمەی قەباحەتی تیانی. لە وەڵای دارووبەر قەباحەتە یەکێکیان جەنابی. من؟ بەڵێ، من بۆ بڕازە کازانی بۆ ئەگەر قەباحەت نەبیت بەم سەبای ساڵحانە بەم بەیانی زۆ هەڵناکوتیتە سەرمان و بێی بۆ ئێرە. کاکە جا هاتووم بۆ ئێرە، من هاوڵاتی نیم، حەقی خۆمە بێم. باشە هاوڵاتی، بە چیە ئیسباتێکی بۆ مان کە تۆ هاوڵاتی دادی؟ یەک دنیا شت تۆ قەڵەم دەرێنە و کاغەز دەرێنە. ئەوە قەڵەم و ئەوەش کاغەز. تۆر موادی وەرە با من شەرت و شروتی هاوڵاتیەتی خۆمم پێ بڵێ. ئادێ بزان. یەکەم بنووسە. ئەمە یەک. قەت زەریبە نایەمون نەماوە. ئەمە یەک. پارەی ئاوکارەباوە هەر نەو؟ ئەمە دوو. باشە، ئەوە بەخێر نەی، تۆ پارەی ئاوکارەباش نایت. یەک دنیا مەعاشم هەیە بەوەی حیزبیشەوە زیایەکە وەریەگرم. ڕەحمە لە قەبری باوکی ئەمە سێ. ئەمەیان سێ ڕازەکە. ئەی چوار بۆڵەبۆڵی دنیا ئەکەم. بۆڵەبۆڵی ژەکەی؟ بەڵێ. باشە، ئەمە چوارە. دیوەخانانە وەرەگرم. ئەمە پێ. پیاماقوڵانە وەرەگرم. ئەمە شەش. ئەنجا چی بڵێم؟ چی بڵێم؟ مزاهرە ژەکەیت. مزاهرە ئەوە ئەگەر خەڵکی کەمان لە پشتەوە بێ بەس تۆ یەک دەقە یەک دەقە من شتێکی کەم بیرچووە. ئینتاج و بەروبوم و چی؟ ئافەری، خوا ئاگای لێ. ئەوە بۆ ئێوەی بازەکە. ئەم هەموو شتەش وەرەگرم. بەقەم مانگایە ئینتاجم نیە لە مڵات. ئەی ئافەرم، ئەمە حەوتەم. بۆ مەسەلەی مزاهرەش ساڵی یەک دووزارێکیش خەڵکی گەورەمان لە پشت. کورە بۆ درۆکەی؟ درۆیە بکە مەتاری هەبێت. ئەزانی چۆن؟ تۆ یەک نیم سەعات ئاوی گەڕەکەکەتان دوا بکەوێت چی پڕ و پیرێژن و مناڵەورتکەی دوای خۆت یەکەی بۆ سەر بەرمیلی ئاوەکان. ئەڵێ ئەم بەرمیلانە هەموویە تەقێنمەوە. ئەمە یەک. مۆدەیەتی مۆدە چییە؟ تۆ ئەگەر بەنزین سەرە بەر نەکەوێ یا تاخیر بێ بەنزین نەبێ ئەچی حەدیقە و باخە سووتێنی تۆ بە شەری یا مۆرارەی تووشەرە. من ئەڵێم مۆدەیەتی باوێتی ئێستا بۆڵەبۆڵ و ئەو قسانە لە تووسەری ئەزایشی تووسەری ئەو چوار برایە و پێنجل پێنج باشە باش نایەنێ تووسەری ئەو پێنج برایە و دەبڕەوازمان لەوێنە باخەریکی جەگەمامی کا لە بابە جیان تۆ زۆر سەیری من معامەلەم پێێ و هاتوون بۆ ئێرە و زۆر سەیری. ئەی باش، ئاخر معامەلەکە پێمان نەوتی لە حەلقەکەی پێشوە وتمان ئەم معامەلەی تۆ جایز نییە و ناکرێت. بۆ کاکە ناکرێت جا تۆ هی دوێنێ کەی حسابە؟ قانونی ئەم وڵاتە بە دەقە و سەعادە گۆڕێ لەبەرەوە منیش هاتوومەتەوە.
سرچاو فرمو قربا فرمو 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 دانيشه شي دانيشه بو دانيشه اي بو دانيشه بو تو زاني ما شي ايبو امر رئيس عشيره تشنيه نعم امر رئيس عشيره تيجي اي هو كار گزاره لم دائريه مو ورقين يد ورقيبه اما اي والله يا ملهر والله تيجي كبي السجل مفرزه دواخر بابا على عقيبته نيوب مفرزش من ورقين وتكيه هنا وقربه نسري نكي نكي هي دائريه مكا سيري مكا اسراري دائري سيري نكي اما شيا سو سيبين هزار دينار يك برميل نو دمش لي هاينا بله الان ان شاء الله لزستانه هر زانبه اما بو چایخانه که بله بو چایخانه انجا باش او چایخانه بشوکه بینه نو دی بو چی اخوری چا زور اخوری ای بو او بطل غازانه نابن پریان کنه و چی دانه ولم نوتا ازاین چون قربان جان ام غازانه یم ام ایرانی که وری ناگل نو بو لبرو ام زور اگریه اوانی خو من کم اگریه عادی تو خواز احمد نبی فرمو یاگ دو سه چوار پنج شش حوت آره ما ایشی چی ها؟ من کار گذارم لیه من تو نالیم بچی ها؟ ام قبچه زیانه اینی با چی بیویم؟ برا بابا تو زور چیری مودهتی اوست درخانی پیاله نبیو همو قبچه ای پیو بیو ایسا برا آخر گناه حوزی مصرفی او لسامانی ولاتکه من رو تو وره وره شتیگ اگر بی که بشتیگ او نبیم زنی ایشی چی ها؟ من على ايشم تشي نخير او قوبچانا علم كلي حكمتك تشي بي اي جاب عاش تو لم قوبچاني ام هلقي شاو قاينا بلام تو شرف ام كابينت ازي خومان كشلو او انا وزيرا تو شرف هم ضروره والله الله اوتي اوتي او انا قرجي جيرا زانا داي نا وتجرجنا او انا بوكاتي اره ابو بوستا بوستا اره بالمناسبه كتو هاتي ايما باسي جي معنا قال امانگو من بوم با کرده هر دو جشن ای وای وای زور که زبه با کرده لهر دو جشن بو بلان بعضی کسی جه ابه با کری نو جوگا وانیا لهر دو لأخوا وانیا نخیر اوه چند کسی کن لام بروشو لو بری نه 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 ازانی باشه توانی مکر لگل تانیم لیمه ازانی باشی چون که کس ملائکت نیا والله اوی بوی هلکه ای خوا نخیر وانیا جوازی اولا لما طاری املا ناخوا انا اخوا معناه وايا او تير وتبيعتي نايب ابو هنا لا لا مساله تير وتبيعتني ازور لو قلت له بيري ارتوازي الرازقه نخر بكر نوي سقتي مجموعه جزر وجره كبتمان ام درجاش مال داخل راسك منيش بيسوما جماعتي الدمروت واني حزب مسؤوليتنا كانوا يسوا انا لما طار وبقى تشاغ برون بو او خارج ماريجه يا تو شرف او وجدانا ای ما خوشی خوشی یا الله یا الله خوایا خواک من بیت دیو متاریک من ببکنو احساع یعنی اعما من پیدا خنده تو خواه گناح نیا خواهی لخورایی نیا اوه اوه هینی لپشتوه دستی مافیای نیا و دولتی و محلی لی خواه من دکواتا بینا او معاملیتم بری بوم جبه جیکی؟ نو ولا بو حالا گرم ای خما ارشیفه و بو اوی ایتر چاوم بشاره نکویتو ام تسهل قبلقانه لیرانکی نبا بجیان تو زور غلطی نایم من اما تاقه وسیله که با دسموی بیم بو ام دایره ای و جا باشا اما نمیرس بینا چون بیم نبا باش تیواناکم بخوا روش تا باش روش باش کاکا چونن افرش یک دقا با مقابلیشم برادر بکن هیچی مقابله تلفزيوني زين رئيس شيء لسبب نعمه بحر وابا خو الرأي اي بس شيء والله من مقابله وانا كم كاكا قسل قال من كيتو لقال او لقال دوسيكو شويتو زيت الشكري بيو وكيتو شصت حفتا هزار نوسي مكافأة بين بشريكي بس تشال شي دي ابو بس ايز وازيلي بنا لقال كاشي براي والله من شاكا ببلاج نايكم اقر شتيك ما يديلو مكافأة لقلت اكم اقر ام كيبا شريك ايكم نايكي نايكم كون بابا خلق دعوتي شمان بوه كان مقابلي بكينا وحي ولا شي كاكا تصويري جورا كم بوبكا همو زاوية كان يشم جوان بو دخكا هلير چيا چيا معرز ما بوه كان وشي نا والله ايشي شي اداري قورا ما بيهتي ايشي اداري قورا جوان هذي شون شوني ازان شي اماني واقعي ايرا بقوري واقعي ايرا اقوري انجا واقعي ايرا اقوري كامير ومقابلي بو تيا شون كاكا ايويد شت هتا تينقي شون اتواني بيقوري شون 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 والله من لو قصيتي انا قيشتم اليم شت هتا تينقي شون اتواني بيقوري